ئێ کچم. ئێ بابە گیان ئەوەنە مۆتی سەر مێشانی بەخوا. ئێ ڕۆڵە سەبا تێبگەم بزانم چت نییە لە ماڵێ. من زەمینەم نییە. بەخۆ دەزانی بابە تەلەفزیۆنە کۆنەمانێ چەند لە مێژە ئەوەنەم حەز بە تەلەفزیۆنە گەورە ڕەشەکانە. ڕەش و سپیی مە. ئێ باشە باشە تۆ زۆر پیاوی ماشەڵا. کەی مۆدێلی تەلەفزیۆنی ڕەش و سپی ماوە؟ باشە گەورە سەلام ناتوانی ئەو شتانەی ماڵێ دابین کەی تۆ؟ ئێ چ بکەم هەر بەوەندەی پێ ڕادەگەم مەعاشەکە هەر ئەوەندەیە. کورە بابە مەعاشی چی؟ کورە کاکە دوای مەعاشی ئیش کە. من کاکەم چ بکەم دەرەزەی بکەم؟ خۆ ناڵێ دەرەزەی بکە. کوڕم نەمگوتووە دەرەوزە سڵاو بکە نا بابی من گوتومە بڕۆ ئیشێکی کە بکە. ئای. ئێ بابە گیان ئەو ڕۆژ هەستام برادەرێکم شووی کرد داماوە دە سێ مەنزڵم بۆ کڕی وتم عەیبە خەڵک یانی عادەت و ئوسوڵە برادەرمە یانی قابلیت خوا بزانێ چی بە من کرد ئەو کەرە کەرتەڵە. باشە بۆ؟ ئەمنیش نامزانی کەس دزی کرد ئەو سێ تەمانچەرە ئەوە بابە گیان ئەرێ ڕابردم بە ماڵێ برادەرم. دە فەرموو ئەمنیش دەمگۆ چەند دوعام لەو دزانە کردیە. ئەرێ وەڵا بابە نەی پێ کوڕم تۆزی ئیحترامیشم بزانە بزانە. سەردەمێ وڵاخ بە 26,000 دینار بوو ئەمن بە 4000 دینار ئەو ژنەم داوە. ڕاستەکا. 4000 نەبوو نە 6000 بوو. ئەوە تەلەفۆنیشە بزانم خدرە کێیە. خدرە قسەی دی بابە ڕۆژتانە تەلەفونی بۆ گرێ. ئەلو. وەختی ئەوە نیە بیکوژێنەوە. ئێ ڕا بەس بزانم خدر بوو نەوەک برادەر شتیان بێ. ڕاستەکا بۆ برادەری خۆی هیچ عەیبی نیە. قسە نیە کاکە وە دەرن معاشی ئەو شتەی هاتیە فەقیرانە لەوێش چکە معاشی. ئەویشت هەیە ئەوجا ناتوانی بیشیشێنی. ئەدی چ بکەین. کورە بەسە کوڕم بەسە عەیبە تۆزی ئیحترامی ژن بگرە. دەستی براوە. ئێستا با پێت بڵێم بڵاو بێ و ئاوا گرتبی دەچیەوە ماڵێ سەلاجەکەی بۆ دەکڕی تەلەفزیۆنە پلازماکەی بۆ دەکڕی زەمینەی بۆ دەکڕی خەسارەی بۆ دەکڕی ئەی بارم بۆی بکڕێ. خەزوری وە چتومە بی دوژمنم. خوا وەکیل یەک بۆکسە دەو سەرەکە سەرەی بدەم نیە هەتا ئێرە منت دێنمە خوارێ. ئەرێ بەخوا. منەستور. ئەدی. لەوەی گەورەتر دەبی. قسەی دی. لە دوای ئەتوو بە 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 گۆتت بە چەندت دابوومێ؟ 4000 بۆ خۆت خەشیم ناکەی. 4000 نەبوو. چەند بوو؟ 6000 بوو. نەخێر چوار بوو. شەش بوو. دووم لەگەڵ ناردەوە. ها وەڵڵا ئەی ڕاست دەکا نیوەی ماڵم نێنا بۆت؟ ها؟ ڕاست دەکەی دوای ئەرێ نا ماست نیە بە نێویەوە دیار بێ ها کوا ماستە؟ نا. بەرێ بە گوارە دا دوای. ئەدی گوارە دانیشم دەفرۆشم. ها باشە ڕووت و قوتت کردە تۆ کوا عەیب ناکەی؟ کاکی من ئاخە دەزانی چیە ئەوە عارەبانەی قوتار ناکا. دەستی خۆش بێ ماڵەوە پێویستیەتی. هەر عارەبانەک دێ وە قوماشی نازانم ئەنگۆرێ جورتێتم هەمایۆ. دەستی خۆش بێ کابرا ماڵەوە پێویستیەتی. ئەدوای تۆ هەموو هەدیە چیە لە بۆ خەرکی دەبەی کورە وەڵا هەم ژنم هینا بە قورعان دۆلکەکیان لە بۆ هینابووم دۆلکە. ئێ ئاخر خزمەکانت زۆر پیاون. ئا خزمەکانت زۆر پیاون زۆر بە ڕەحمن. ئەگەر تۆیان خۆش بی جا ئینسان بانایە دوو لۆری عەشایان بۆ دێنایە. دوای من خەزوری دەناسم دەزانی چ لۆ زاوای دەکا. چت بۆ بکەم؟ کورە وەڵای خەزور هەیە بە قورعان سارێ لە بۆ زاوای کرد. نا نا بێنە با سەریشت ماچ کەم و پشتی منت بۆ بتاشم. بابا با بچم قۆندرەکانیشت بۆ دانێم. بزانە خەزور ئەوهایە پشت ئەو کو زانی پشتم لم درێژ بووە. بەسە شەعبان ئەوە پێم گوتی ئیحترامی کچەکەم بگرە ئەگەر نا بە قورعان وەکو چۆشکەی نێڕا سەرت هەڵدەقەنم. وەڵا وەیە. وەڵا لە دەستم وەڵایی وەیە. عارەبانە دێ وەڵا ئەشیای دەگێتەوە ئەدی باشە نەک منیش ژووری بە دیرە. باشە کوا حەیام دەبەی لە پێش بابت. حەیات نەچووە بە دەستی خۆت حەیای خۆت دەبەی. پێت دەڵێم ئەو ممتەلەکاتەی دەیەوێ لە ماڵێ بۆی دابین دەکەی ئەگەر نا ئەوەی خراپە بەسەرت دەینم. وەکی چوینەوە دەخیلەکەی بشکێنە. سلام علیکم. علیکم السلام ورحمة الله وبرکاته. بەخێر بێی یاخوا. بەخێر هاتی. بابا ئەوە لۆ ئاوا تاخیر بوویە تو؟ لە چ تاخیر بووم؟ ها نەمان گۆ دەچن چرایەکەی عیلاج دەکەن. نابین بشکینی ئەوانە هەر کەم جارێ. ئەدی شەوە گیان ئەدی نابینی شەعبان چی لەم نەکا؟ غەدر لە خوشکی من دەکەی کورە تو؟ کێ غەدری دەکا؟ کورە ها غەدر ماشەڵا پیاوم هەیە تەمەشای. بیکوژم؟ مەیکوژە کوڕم مەیکوژە. پێم گۆتی گۆتم ئەو کچەی نادەمەوانە گۆتت ناوا برادەرمە و برادەری خۆمە و دەیناسم باری چەندە هەر ئەوەیە سەلاجەی نیە سەلاجە خوشکت. میوانم دێ دوو منیش چی دەکەی باشە چا پێت برادەرم دێتن ئەمن باشە ئەوم دوێ مەلەکەی بایی بزانم کوردی وەی بەسەر چاو برا گیان لە خزمەتە. وەڵا من لێرە باشە لا شەوێش لێرە دەبم. ئەخی بەسەر ئەسڵەن چاو. پارەم نییە بزانە ئێستا کراسی بێ بەڕگ لەبەر دەکەم. درۆکە درۆکە وەڵا تازە بابە تەلەفونی ئەوە دەکرد گیان فەقیرانە غەدر لە خوشکی من دەکەی کورە تو؟ نا بەخوا وەڵا غەدر ناکەم. قسە کرد دەمی دەبڕێنم لە بۆت. با قوربانت بم. بابا. تۆزێ پیاو بۆ ئیحترامی ژنەکەت بگرە. طبعا. ئەگەر نا دەیهینمەوە ئێرە بۆ نان و چا نەهاتۆتەوێ. لۆ دادە مالی بابی نان نیە بخواتن. چۆن ئەمە نیە؟ برای مە ناتام لە بۆ سەمونە چ بکڕم؟ کورە دێ ئەتۆ وەختی ئەتۆ وەختی یەقەی منت بەرنەت دادە گۆرە خوشکی خۆمت بدەمێ. ئەخر گۆتمان پیاوی نەمانزانی ئەو نامەردەی. ئەو وەختی ئیشم باش بوو هاتە ماری من مارەکەشی ئیشم کردەوە ئیشیشم نەما. ئێ بەجێی بێرە دەستی لێ بەردەکا. ئەمن ئێوە بە فەقیرانەی وەگرم. ئێ تەڵاقی دە کاکە. نایەڵم کچی حاجی ئەحمەدی نایەڵم بە فەقیرانەی بەخێوی کەی. تەڵاقی دە بە مێردت دەدەنەوە برادەرە چی دیکەی خۆمە. کورە دەبڕێ چەند سالە بەخێوی کە ئێستاش تەلاقی دە وەللەهی تەلاقی نادەم. کورە ئەی دە باشە تەڵاقی نادەی بەخێوی کە بە پیاوانە. بەخێوی دەکەم کورە وە کورە وە. ئەوڕۆ چەند شەمە کچێ؟ ئەوڕۆ ڕاوەستێ. سێشەمە ئەوڕۆ لۆ. ئەوڕۆ سێشەمە؟ سێشەمە چکە دێمە ماڵێ ماڵت کامل نەبی خودا وەکیل پێ تەڵاق دەدەم. بینەرانی خۆشەویست بەخێراتنتان دەکەین لە بۆ بەرنامەی ڕەشاقە دەتوانن پەیوەندیمان لەگەڵ بکەن لە ژمارە 888888888 ئەها نۆ. خۆشەویستان بەردەوامی لەگەڵتان لە بەرنامە رەشەقە بەخێراتنی میوانە بەڕێزەکەمان دەکەین کاک عەبدولفەتاح کە وەزنی 280 کیلۆیە و بەڕاستی حەز دەکەین هەموو کەسێک لە وڵات لە دنیاە لە جیهان جسمی ئەوا گەورە بیتن زەعیف و پەڕپوت بالۆچی ئەمە. بەخێر بێ. زۆر سوپاس مامۆستا گیان. دەتوانی خۆت بە بینەران بناسێنی بزانین بە چوە ئەو جسمە جوانەت پەیا کردیە؟ بە خودای مامۆستا من پێویست ناکا یانی من شازم لە شارەکەیدا وەڵا شا. هەموو دنیا دەمناسێ من کێم. وەیە. ئەوە بە خۆشت گۆتتەوە عەبدولفەتاحە. تەوان. بەڵێ چاوی هەموو بینەران ماچ دەکەم و دەستخۆشی لە ئێوەش دەکەم. تەماشای کەن. بەڕاستی ئەمن وکی. سکویت. پێت گۆتم کابرایەکی ڕەشیقم و. حەق خۆتە. جسمەکی جوان و بە هەیکەل و. بڕوا بکە کە کەس دەمبینی تر نییە فیتەی لێ دەدەم. ئەوە. زۆر مەراقیان ئەو جسمەی منە. خۆشەویستان داواتان لێ دەکەین ڕۆژێ 500 سەمونی بخۆن هەتا ڕەشیق بن وەچی ئەو پیاوەی. بەرێ. بەڵێ جا با بێینە. خواردنت خواردن و ئاو و ئا ڕەحمە لە بابتەوە هاتم باس. بینەران حەز دەکەن نەفسی جسمی توی مجسم بی جسمت دەبێت. ئا ئەوە باس دەکەم ئیشەڵا. سبەی ناکە هەڵدەستم چار نانی فڕنی و یەک کیلۆ ماستی دەخۆم. چار نانی فڕنی و یەک کیلۆ بەس بەلێ. بەڵێ ئا. نیوڕانان منیش یەک بەتەنێ خێزانم لە بۆم لێ دەنێتن. کەمە کەمە. ئا لەگەڵ یەک کیلۆ برنجی. کەمە. لەگەڵ دوو نانی فڕنیش. ئێ وەڵا کەمە. دەڵێم با تاسیر نەکا لەبەر ئێوارێ، ئێوارێ دەزانم دایکی منداڵان شتێکی باشتر لێ دەنێتن. کەمە. ئا ئێوارانیش زەوقم بە خواردن نایەتن. نا. نا وەڵا. لۆ؟ بمکوژی ناخۆم. ئەی چ دەخۆی؟ بەڵام سەعات دوازدەی شەوێ هەڵدەستم، ئێ. 17 18 هێلکەی لە ڕوونی دەکەم. دەست خۆش. ئەرێ وەڵا تەقریبەن لەگەڵ 12 سەموونی. وەڵا بابا. بەڕاستی ئەوجا ئەو لەشولارە جوانەی من. فرسەتە تەقلیدی وەی بکەن بەلێ. ئەو لەشولارە جوانەی من بەڕاستی هەر لەبۆ ئەوم کردیە. بزانە تەماشا ئەو عارەقەی ئەوە هەموو کۆڵستۆڵە دێتە خوارێ. ئەمن نایەڵم بە زایە بڕوا. عارەق دەڵێ زەنگوڵ بە زەنگوڵ دێتە خوارێ. ئەوە هەوا ها دێتە. ئەو عارەقەی بای ناو شوشەکی سەری قەپات کە هەر بە کەرکمان دێ بەڕاستی. خۆشەویستان سوپاسی هەمووتان دەکەین حەز دەکەین بەڵام ئەوە. حەز ناکەم مامۆستا دەستکاری بکەی. نا. وەڵا دەترسێم جێگۆڕ بیتن لێم وەکو کۆڵستۆڵ و بەرز و چەوریەکان تێک بچن. بینەران حەز دەکەن. ئا ئەم باش. بە دینت کووە؟ وەڵا کورە بابە خۆتان وەچی ئەو پیاوە لێ بکەن مەحروم دەبن لە حەیات. کاکە پێیان بڵێ با بخۆن برام لە بۆ کێ بەجێ دێڵن؟ وە لۆ چێ بەجێ دێنن؟ ها؟ لە بۆ ماڵ و منداڵ؟ لۆ چێ خۆتان ڕەشیق دەکەن؟ ها؟ لۆ چێ ڕیجیمی دەکەن؟ جسمەکی سەلیم سحەتەکی سەلیم خۆشەویستان پەیوەندێکمان لەگەرە بەلێ فەرموو بەلێ فەرموو بەلێ خوشکە وەڵا چ عەیبمان لێ دانیشتینە لۆ لۆ بابا قەردارم ئەمن لۆ پارەی تو خواردە کچێ ئەمن چی ئەمن ئەدی چ بەبتا سیسەمار. ئەک ماشەڵڵا وەڵڵا ئەڵێی بەرمیلی نەوتی قەدیمە ژەنگ لێی یاوە مردوو مراوە تۆ چ سەرۆکەری تخوا. قبوڵ ناکەم. نا نا منیش قبوڵ ناکەم. ئیهانە دەکرێم دیارە. ئێستا نەخم شکاتی لێ دەکەم لەگە چێ دەک چێ لەگە چێ دەک چێ ئەدی دەتەوێ بتە سیستەمە لە جادە عالە بڕۆ عالەم پێ بێ مارمینۆ قەوە. کورە ئەدی مەوە کەی بەشەرەوە چیە ئەڵێی کیسەڵە سەری چۆتە ژوورەوە مردوو مراوە. ئەوە چ سەریە تو کاکە؟ نازانم قبوڵ ناکەم بەراستی زیاتر قبوڵ ناکەم کاکە. داوای لێبوردن دەکەین ڕاستە تو میوانی بەرنامەکەمان. خوشکە ئیحترامی خۆت بگرە ئەگەر ڕات لە بەرنامەکە بێ تەلەفۆنمان لۆ مەکە. وەڵڵاهی عەیبە لە بۆ تۆ دەڵێ ڕەقەم دە دانیشتنە تۆ سفری ئەیش دەیەکەیتی تێگەی داناوەشی یاخۆ ئەمە ڕەشیقە لە تەنیشت دانیشتوە چ ڕزار کرانە شی سی سی. قەپات کە قەپات کە. وەڵڵا ئەڵێی بەرمیلی نەفتی قەدیمە. قەپات کە. عەمرت نەمێنێ بڕۆ. ئەوە حەسوودیت پێ دەبا. نا نا دیارە حەسادەت زۆرە. ئەوە ئەکید نییە. ئەخر بزانە ئێستا بیکێشی لەوانەیە چلۆیەک و نیو بی. تەکلیفت لە من کرد گۆتت با. ئەوە چلۆیەک و نیوە. بەرنامە لەسەر بکەم کاکە من نامەوێ ئەو هەیکەلی جوانەی خۆم پیشانی خەڵک بدەم. کاکە لۆ لۆ وەڵڵاهی وەختی خۆی تەڕەزانیش دەیانگۆ ئەوها بوو. یانی مەعقولە بە شەرەفت تەمەشا و هەموو کۆرستۆڵێ ها. مەچوێرە مەچوێرە مەچوێرە. نا نانم بچیتن بەڕاستی. مەچوێرە بە خەڵکمان دە کاکە ئەتوو تاقەچی مهیمی لە بۆ وڵاتێ بەڕاستی. ئەتوو نەبی حەیات ناڕوا. مامۆستا شەمۆ بەڕاستی ئەمن تەقسیری لە خواردن ناکەم. بۆیە. سوندیشم خواردیە حەتا دەچمە بنەو عەردەی دەستبەرداری خواردن نابم. دەبی قیافە و هەموو شتم ڕەشیق بیتن. تەبان. بەڵام ئەو خەڵکە ئەوها خۆی کردتە دەردی تۆ. حەسوودن. خۆیان کردتە سیسەمارە و. حەسوودن. موبەردەکی پێ دەکەی با دەیان باتن. حەسوودن. حەسوودن ناخۆن. من دەزانم حەسوودن. ناخۆن کاکە ناخۆن. خۆشەویستان داوات لێ دەکەین ئەوانەی تەلەفۆنمان لێ دەکەن بە ئیحترام تەلەفۆن نەکەن عاجز دەبینەوە. پەیوەندی. بەڵێ فەرموو. فەرموو. سەرچاوم ناسە محتەرەمە. فەرموو. سەعاتەکە بێ محتەرەمە بزانێت. کاکە لەسەر شاقێ. چ دەکەی لەگەڵ عالەمێ نازانم. مامۆستا بەرنامەکەمان لەسەر ڕەشاقەیە. ئەو پیاوە تەویستم ڕەشیقە جسمی منەزیمە مرەتەبە. وەڵایی بەرنامەکەت وابزانم لەسەر ڕەشاقە نیە لەسەر قەڵەوەکانە لەسەر طوبە حەدیسەکانە لەسەر ورچەکانە لەسەر شەخسی وایە ئێستا ئەو کابرایە نیە عەینەن تانکیەکمان هەیە لەسەر بانێ دامانایە تێدەگەی لە بۆ نەفتێ چونکە نەفت پەیا نابیتن ئێ ساڵێ جارێک یەک یەک بەرمیل نەفتی وەردەگرین چار بەرمیل پێنج بەرمیل نەفتی دەکرن ناو تانکیەکەی دەدەنێ شکلی ئەو کابرای عەین ئەو تانکیەیە. داوای لێبوردن دەکەم عاجز دەبی توخوا بەرنامەکەی بەجێ مەهێڵە. ئارەقەی پێم کرد دەزانی. کاک خۆم ئیحترامی خۆت بگرە ئەو پیاوە موحتەرەمە تێچتوانیشتە ئینسانێکی موحتەرەم موئەدەب ڕەشیق. ئاخر عالەم لۆیە تەماشای بەرنامەی مە ناکا جەنابی وەکی تو بەرنامەی وەها پێشانی خەڵک دەدا خەڵکی وەها لەینی ئەتو ئاگات لێیە تەماشای ئەو کابرایە بکە هەر دەستەکی وازم 50 کیلۆیە. ئێ باشە برای بەڕێزم باشە تو کابرایەکی ڕەزیلی ناخۆی ئەمن لەخۆم سەرف دەکەم ئەتو چی شت لەمن هەیە. برا کاکی من ئەتو ئەتو ئێستا عومرت چەندە عومرت زۆر زۆر با 40 ساڵی 45 ساڵ برای کاکە. 45 ساڵی کە دەمری لۆ دەمرم. ئەتو ئاگا لەخۆتە. کاکە من ماڵی خۆم دەخۆم. ئەتو. ئەوە ئەمە شکلە تو 280 کیلۆ وەزنتە. ئەوە ڕەشیقە قەپات کە کورە تەلەفۆنی قەپات کە. چیا من نان نیە بخۆم ئەمنش نان هەبی بخۆم بە چوە قەڵەو دەبم قەپات کە قەپات کە خۆشەویستان تکاتان دەکەین ئەوانەی تەلەفۆنمان لۆ دەکەن لە بەرنامەکەی بە ئیحترام تەلەفۆن بکەن داوا لێبوردن دەکەین ببورە. لێبوردنی چی حاڵی چی بەڕاستی کابرایەکی ڕەشیق و لەنجەولارێکی وەکو من. ئەتوو دەبێ حسابی هەموو خەڵکەکی بکەی خۆشت دەوێ خۆشت ناوێ تەبیعیە بێنەوە سەر بەرنامەکەی خۆمان جلوبەرگەکانت لە خەیاتی دەدوری یان بە حازی لە سوپەر مارکێتەکان وەڵا الحمدللە نە لە سوپەر مارکێت نە لە لەنگەی لە بۆم دەست ناکەویتن نا. نا وەڵا دەبێ قوماشی ببەم بچم بدورم. چەند چەند مەتری دەبەی تۆپەکە چەند؟ بە خودای لە بۆ قەمیسی سێ مەتری دەبەم. ئەوها. ئا لە بۆ بێجامەش پێنج مەتری دەبەم. پێنج مەتر بە بەڵێ ئا. بابە هیچ نییە. ئەوجا با خەبەرەکت دەمێ قسەکە لۆ بگێڕمەوە. ڕۆژی پێنج مەترم بردە خەیاتەکی لە بۆ بێجامەی ئێ. کابرا پێکەنی منیش گۆتم بەس پێدەکەنی ئا. گۆتی ڕۆژێ چادرەکم دوریە ئی ڤیکترای ئێ. چار مەتر و نیو قوماشی بردیە. ئێ. ئەی گوتم باشە لۆ گوتی کاکە تۆ زیاتر دبردیە. سبحان حەسوودیت پێ دەبەم. بزانە ئەویش حەسوود بوو. حەسوودی بۆی دەبەم خۆشەویستان داوەتیان لێ دەکەین. تەلەفۆن چێما ئەلۆ چێما لەگەرە ئەلو فەرموو. وەڵاهی مامۆستا دەزانی چیە بە قورعان گەڕەکەکەی مەنیە نازانم قۆنتراچی بوون چ بوون هاتن کۆرانەکەیان لێ تێک دایان هەموو قیڕەکەیان تێک دا. کورە بابە خۆ بە طرق و جسور نینە کاک خۆم. ئەتو کێ بدە من مامۆستا با خزمەتت کەم تێدەگەی؟ کێ تێ لۆ تێ یا وەسا بکەرم کاکە ئەوە بەرنامەکەمان لەسەر ڕەشاقەیە. ئا شەفیق. کورە جسمت ڕەشیق بی یانی باریک و جوان بی. کێ شەفیقە؟ ئەوەی تەنیشتم. وەستا شەفیق بەخێر بێی. کورە ڕەشیقە ڕەش تێناگەم. ئا ڕەشیق. کاکە ئەوجە کۆرانەکەی مە قیڕەکەیان هەموو شکاند عەلەساس نازانم خەتی چ ڕادەکێشن مەزرای دروست دەکەن چیە کۆرانەکەیان تێک دا ئێستا ژۆ ئەمایتەوە جا بەڕاستی ئەمن داواکارم یانی شارەوانی بەڕاستی ئەو جادەمان لۆ چاکەنەوە ئەوجا مامۆستا دەرێم یانی ئەوە کەی دێ خەدەماتەکەمان لۆ جێبەجێ دەکەن. کورە کاکە بەرنامەکی دیکەیە بەحسی جادەو مادەو بەلەدی دەکا بەرنامەکەمان لەسەر ڕەشاقەیە کاک خۆم. ها یانی ئەوە کاک ڕەشاقی. ئەکو ئەوەی تەنیشتم کابرایەکی زەعیف و باریکە ڕەئی چیە بەرامبەر وەی. ها جارێ بە خەبەری بینە ئەوە چیە خەوی لێکەتیە. تۆ هیلاکە ئەوجا ئەوە. سێ سەعاتە قسە دەکەن فەقیرەی هەستە. ئەوە کاک ڕەشیق دەرێم ئەتوو جەنابت ئەوە بە چەوە ڕەشیق بووی. بە باری خۆم کاکە من پارەی خۆم دەخۆم کاکە. بەبێ منەت قسەی بکە. خواردنەکی دەخۆی زۆر. بیدایەتی بەرنامەکە من پێم گۆتنە من خواردنەکی زۆر باش دەخۆم وایە. هەر جارێکیش بچمە مەتعەمی 12 13 شیشتکەی لێت دەمە. ڕاستە. هەر جارێکیش دەپەی بخۆم 20 دەپەی دەخۆم ئەمن. سبەینانیش پارچەی دەخۆی. ئا ڕەحمە لە بابت دەچمە حەمامێ خۆم دەشۆم دێمەوە غار دەنە بۆ پارچەی. کاک ڕەشید. بەرێ. دەرێم فەلافلی دەخۆی یان گەس. عەیبە بابە عەیبە ناوی فەلافل و لەپەی گچکەم هەینە ساوەکەم. ئەتوو باسی سەر پێچکم لۆ بکە لۆ کفتەی عەجەمی کاکە کورە تۆ کفتەی بڕوشی. کورە تو بەس پێش دەکەی جا جارێ جادای لە مۆتان قیر نەکردیە. کورە عەیبە. کورە کابراکە فلتە هاتووە حەقی خۆی وەرەگرێت. کێ پێ وتیە بە کەفیل؟ کورە پیاوەکی ئەمن پێم وتیە؟ کورە پیاو کورە کەفیلی هەموو شتێکی بۆ کردی دانا. ئێستا پیاو خراپ پێکەی؟ بە خۆتاتی. منت بشکێ باشە. قسەشم کرد. حەقی خۆیتی. دوای خۆی. حەقی خۆیتی. لۆ دەبتە کەفیل؟ ها ناموس. لۆ دەبتە کەفیل؟ ئێ کابرا پیاوەکی. نەبتە کەفیل؟ با ئەو مافەمان پارەکەی بداتەوە. کورە چ مەجبورە کەفالەتی ئەمن بکا؟ پارەکەم نەخواردیە؟ با. با ئەو پا تەعویزی پارەکەی بداتەوە. ئێ کورە پیاوەکە عەیبە لە ڕای خوا و پێغەمبەر. بە خۆتاتی. منت بشکێ ئەو ڕۆژی دەست بوو پێڵاوت ڕاست دەکردم بە قوربانت ببم بە کەفیلم ئێستاش بووی بە کەفیلت تێدەگەی گەمە پێ دەکەی و دەست لەسەر مل دەکەی. لەگە چێتی؟ لەگە تویتی. نا لەگە تویتی. نا، ئەو- نا نا بەدوا. شەمۆ چاک بزانە ئەمن لەسەر ئەوەندە لێت خۆش نابم ئەمە 42 ئامۆزایە خوا وەکیلی نا خۆم خینت دەنێم. بەرە بەرە 42 ئامۆزا. وەڵڵاهی ئامۆزای من 42 بسنی هەیە. ڕاستەکە کوڕی مامەکەی. ئەمە بسنمانە لۆ چییە؟ بسنتان هەیە. دەزانی چیە تۆزێ خۆت بە پیاو دابنێ و خەڵک بە پیاو دابنێ. باشە ئەو ڕۆژی کە بوومە کەفیلت چەند جار ئەو دەستەت ماچ کردم. لۆ دەکەی دەکەیەوە. کورە عەیبە. کەسانی تۆ. لەگە تومە لەگە تو وازەی مینە. بە خۆتاتی. منت بشکێ چاو زان. دەکەی لۆ دەکەیەوە. کورە حەیامە تو شەمۆ. لۆ دەکەی ئیهانە بکاتن. کورە ئیهانە کردنێ کابرا هاتوو داوای حەقی خۆی لە بۆ تۆ عاشق مەدم نەکردی زێرەکە. ئێ کورە بە میرات کێ هەر نامەوێ. با بە خۆت پارەکەت. بە خۆتاتی. بە منت بشکێ. نەدەگوت وەڵا بە خۆم دەی پارەکەی بدەمەوە. ئەمە گوتیان. نا دایکم. شاهد هەیە؟ نا شاهد. کێ شاهدە؟ نا نا ئەمن پیاوە شکراپم. ها؟ نا نا ئەمن پیاوە شکراپم حەقی خۆتە. کە ئەکۆ نەبوویە کەفیل پیاوەتەکە تاپۆی خانەکە تاپۆی خانم دانایە. سەرەوی سەیارەم دانایە بۆت. لە دائیرەی مەعاشم لێ دەبڕن. فی سەبیل جەنابت. لەکە پیاوەتی دەکردێ تو. ئێ بابە کردیتم. ئێ دەوەرە پارەکەی بدە. زانزان تۆ دەوی چیە من دەکەیەوە؟ لە کۆمپانیای کی پارەتی نایە هەرە من دەکەی؟ لۆ دەکەی دەکەیەوە لۆ. ئی کورە دە پارەکەی بدێ بارە کۆمان بێتەوە. باسی تاپۆ کرد هەدە بایە خانەکەشم بەناو کرد بە ئەوی. کورە شەمۆ یەک زیادە وایە سزا کەفیلی دنیا و بانی بۆ. دەبی مەبووری بمرێت تو. ئەمن مەمنون. ئا ئەک وەختی تاپۆیەکە دامن ئی خانەکەت ئەگەر خانەکەم بەناوی خۆم بکرد ئێستا وا قسە نەدەکرد. خوایە بە قوربان. ئەرێ شەعبان ها. ئەتوو چلێ نازانی ئاغا لۆرە دوومەی ناردیە؟ وەڵا لەوانەیە خەبەرەکی خاجلی هەبی ئەوە برێم خەبەرەکی عاجل. ئا دەبێ چ بی خەبەرە عاجلەکە؟ وەڵا شلۆمۆ ئەتوو نازانی؟ ئەو مێشەی لاوە مێ پێمی خوارد. چێ ها؟ ئەو مێشەی لاوە پێمی خوارد. تاقەتم نیە. کوڕە دە کشەکی لێ بکە ماڵت خراپە. کورە دە بڕۆ مێشانە ئێستا شەیتانن ئەرماس. ئەگەر خەبەرەکەی عاجل بی یان باسی سوریە یا لیبیە یا یە ئەوەیە یەمەنە یان تونسە. یان یونسە یونس. تونس تونس. کورە یونس نا نا تونس. یوسف. نا یونس کورە ڕیشتان تێکدا تونس. تونس چی تیان؟ ئەوی پیاوەکە وەکی یەک کۆمە زێڕی بردبوو لەگەڵ ژنی. ئەرێ هینایانەوە پارچە ئەوە چاپێ بازنە چامرد هینایانەوە ژنەکەی. کورە ئەم چیە بازن و. ئەرێ باشە ئەم زێڕە چ لێ دەکەن ئەوە بۆ چی تیانەوە؟ کورە نازانم. دەتاوێننەوە دەکەنە زێڕ. تاقەتە بی زێڕ ئەتی دادەنیشن دەیتاوێننەوە ئەو تاقەتەی. کورە ئەوجە برێ چ بەخۆم تاقەتم نەبوو. بە پشتێ منیان هینایە. دەبی ئاغا چی بوێ؟ باسی بن دیوار و من دیواری نەکا. بەڵکو مەعاشی لێمان بڕی. ئوو ئەرێ بڕۆ مەعاش وەرگر سەرە مانگان محاسیب و پارە وەرگرتن و قایمە ئێرات و مەعاش بن دیواریشم ناوێ من. وەڵا گە بەخۆت بیتە مارێ لۆمان قەی ناکا. یان عەردمان بداتێ. چ؟ عەرد. ئەمە؟ ها سێ پارچە عەردمان بدەنێ. ئیتر چ لێ دەکەی شەمۆ؟ ئەتوو پێت دەکرێتە خانی تاقەتی ئەوەت هەیە؟ کورم تاقەتم هەیە داری بچینێ و ئاو بدە. بابە عەردیشم ناوێ. ئێستا ئەوە نییە نەفەرەکمان لۆ بگرن خواردنمان لە دەوی کا. دەرێم نەبی نەمان نێرنە خاریج؟ ئەرێ بڕۆ عەنکاوەی سواری تەیارەی بۆ و پاسەپۆرت و ڤیزە و تەفتیش و ئەوجا ئایا تەیارەکە دەکەوی یان ناکەوی لە عاسمان تاقەت زۆر وەرە تاقەتت هەبی پەڕەشوتی بکەوە. ئەوە تەیارە پەنچەر بووە بچیەوە بچم. وابزانم دەرێن وایان دەوێتن تەمبەریان دەوێت دووسێ تەمبەر لە خاریج. چیان لەمە دەوێ ناچینە خاریج جێ خۆمان چ عەیبێتی دانیشتینە. ئەوێ ڕۆژێ عالەم دایان گۆ پرچ و ڕدێنت زۆر هاتیە ئەمنیش چوومە حەلاقی وتی دانیشتم عەلاقەکە دەزانی چی گۆ؟ گۆتی سەرت دەتراشی یان ڕدێنت. ئەوو وەرە بە حەفت سەعاتێ ئەو ڕدێنەی لێکەوە. ئەوجە برێ چ؟ گۆتم ڕدێنم دەتراشم. گۆتی کاتە سەرت برند کە. برێ گۆتم چ تاقەتی هەیە تازە هە سەرم بتراشت تەمام. ئەرێ دەبی ئاغا تڕومبێلەکمان نەداتێ هەمەڕ. کێ باژوە؟ کێ دە وەڵا تاقەتم نیە باژوە. وەڵا منیش تاقەتی ئەو گێل گۆڕینەم. هەمەڕ کێ هەمەڕم لۆ چیە ئەمن ئەوێ ڕۆژێ لادەکمیان دایە لە میز ئەوجا هەمەڕم دەوێ. ئەمن ئەو ڕۆژە چوومە مەتعەمی شەمۆ. تۆ دەچی دوورە. چووم بە زۆر لێم نیان برد هەر بە ڕاکێشان دوو شیش کەبابیان دامێ نەمخوارد. برێ لۆ؟ وەرە نانی بینە و کەبابی باێنایە و تەماتە و نا. مادی دەم. ئەو شیشەی ڕاکیشا هەفتەکی دەما. بەڵێ. ئەمن داوەتی ئەوەمیان کرد چەلە چوپەی. چەلە چوپە چوپەکیان دانا. گۆتی داوی لێ قوو داوی ڕاکێشا دەکەیەوە. وەڵای بێتاقەت بووم بەڕاستی ئەو. بەخوا برام چوپە تاقەتی. چێ هانە چوپە. ئەو بەقەدەر تۆپەچی. جیپە جیپە. جیپە؟ جیپە هی ورگی حەیوانی. ئەوە چی ورگی وەی بوو؟ ئەوە تەقریبەن بەس دەبی داواکەی ڕاکشی هەتا دەخۆی. ئەی تۆ فەرقی چیە؟ ئەوەتە داواکەی من ئەوەیە ئە ئەو داوا ڕادەکێشی. کورە ماندی دەبین داوی جیپە. قەڵەو قەڵەو سەرم بخورێنە سەر. کورە من ئەوە نیو سەعاتە پشتم دەخورێ منی ویستم تەکلیف لە تۆ بکەم. بەخوا بەس لە دەستکلاوەکەم دەم ماندی دەبم. ئەو ئاغایە چی لێهات؟ ئەرێ ئەو. ئەوە تورەکەیت چیە لە تەنیشتت؟ ئەوە یەک هەرمی تێدایە هەرمی یەک کڵە هەرمی. هەرمی؟ بەس قورسە هەشت کیلۆیە. لۆ؟ بزانە ڕانا چی بە ڕەزاڵەت ئەو هەرمیە هەشت کیلۆیە بایە ناو دەو. جۆرە ئیشە گرانەکان هەر بە من دەکەی کا دەستم بگرە. کورە ئەمن تا ئەوە دەستت بگرم بەخۆم. لەگەڵ گۆم نییە هەستن دەی. بە قورعان ناچم ئاغا. بە قورعان داوای لێبوردن دەکەم ئەمن ناچم. ئەو پەنجە بتەقێنە. هەستینەوە بچین. ئەو پەنجە بتەقێنەوە. ئەوە ناتوانێت پەنجەی بتەقێتەوە. شەمۆ ئێرەم دەخورێ ئێرە ئێرە. هەوو ئەمن جارەکی شەش ساڵ دەستی خۆم دەخورا. هەستم نەوەک مەڕی لۆمان سۆر کردبیتەوە بچین بخۆین. بەخوای برام تاقەتی گۆشت خواردنم نیە. گوناحە گوناح. چ دەوێ ئاغا چ دەوێ. هەستە هەستە. هەستن ها هەستە دەی هەستن بزانم. هەشت ڕۆژە نان نەخۆین. هەستانەوە وەنیە؟ ئێ بەس بە تەمای چ نان خواردن؟ بەس بوومەردەکەی پێ کەی سەحەت کرد. یەک نان خواردنی وا مەزبووت. ئێستا دەست بە مەدەرێ بزانە چ نانەکت دەدەمێ. ئاخر بێ مڵاوی بژێ. نا نا ملا پشتواش لۆ حەز یەک نەفەرەک لۆ حەزەکەم بەس ملا چی بگری ئەوانە دەو دەم. بە خەڵکە ناسرێ دەومان. مشکلە نیە. پێویست بەو حەسیەتەی ناکا ئاغا بەخوای لێگەڕێ با لۆ خۆمان لێرە دانیشین. نا نا جێ وام دیتەوە لۆنگۆ. ئەوەندە باشە خاستەن لۆ تو لۆ ئەوە ئەوە کەپر بی کەپر فێرگ بی. کەپرە کەپر ئا فێرگ بی. هەر جێیەکی زۆر زۆر خۆشە. کانە زتت دەست لابەردە. خۆم پێ ڕاناوەستی ئاغا بە قورعان وەختە لاقم بشکێتن. هەتو لۆ. وەڵڵاهی نازانم خەوم دێ خەوم. دەست بە مەزەیەکی وەها دەبی بنوی هەر بلێی زۆر مەمنون ئاغا. خوا خێرت بنوسی یاخوا. دە وەرە دەی بە پێشم بکە دەی. دەی. ئاغا زۆر باشە. بڕۆ دەی. قەیب لا پێ ماندی دەبی. نا نا نا. دەستم مەگرە دەستم ماندی. فەرموو فەرموو. فەرموو فەرموو. سەریع مەڕۆ بەخۆم. نا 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 سەریع مەڕۆ تخوا. ها یەواش یەواش. چی ئەوەندە سەریع مەڕۆ؟ سەریع حەزی کەسی لەوەی دەکا. دەڵێ بەنی ماکەتینە. بڕۆن ئێستا من پێشاوتان دەدەم. بڕۆن لە پێش دەی. ئای ها. بڕۆ بە پێشم بکەوە دەی. دەڵێ دەی. دە بڕۆ دەی. حەیاتمان دە دەقە نەڕۆیشتینەوە سەعاتەکە ئەمە دۆ پێیان بڕۆ. بڕۆ سێ دەقەیە سێ دەقە دەرچوینە لە پێش دەکەی. وەڵا عەیبە ئاغا بۆ خۆی. ئاغا ئێستا کێوەمان دەبەی بەس بزانین. ئەنگۆی دەبەمە ناو زێی. تەواو. ناو بەحرێ ناو بەحرێ کەرک کەرکی هیچتان نییە تەواو. بەڕاستی؟ ئا ئا. وەڵڵاهی باشە. ئاخر دوو بلۆکمان لە لاقی بئارێنە لۆی نێنەوە سەر ئاوێ من مەلەی نازانمەوە تاقەتی ئەوەم نییە. ئا چوو پەچشتان لۆ دەینی بلۆکتان لە پێ دەبەسم تەواو کورە کورە ناو ئاوێ ناو ئاوێ. ئاوەکە ساردە یا گەرمە بەڕاستی پێ بلێ. کورە زێیە بەحرە مچوانم. بەس تخوا قۆر بی قۆر کەس قوتارمان نەکا. سلام علیکم. علیکم السلام سەرچاو. ئاغا کوی؟ بەخێر بێی خوشکم. باشی سەلامەت بۆ چی وام شۆشن خێرە؟ ئەوە تەمبەلن هەرسێکیان ئەمیش لۆ ناو زێ و تەواو. ئەرێ بەخوا ئیسراحەت دەکەین لە گۆڵ عەزابی دنیا دەبینەوە. ئا ئا چکە تەمبەلن تەمبەل. کاکە تۆ ڕەحمت نییە ئیسلام نیت؟ بەرێ وەڵا ئیسلامیشە. بەرێ وەڵا ئیسلام. کەوتە سەرە بڕە خوا بناسە کوان فردت ناو زێ. ئەتوو ئەوانە ئەوانە ناناسی نازانی ئەوانە چ دەکەن تەماشایان کە دوایە بلێ وەیە یان نا. ئاغا گیان با قسەت پێ بڵێم گوێ لە خوشکی خۆ ڕاگرە. فەرموو. تۆ هیچ چەقیوانە من ئیشەڵا سەر هەڵبڕم خوا ئەناسم خێرێ بۆ خۆم ئەکەم من ئەوانە بەخێوەکەم. هادەوە بڕۆ تۆ. خانووێکی گەورە و گرانە. چاکەی سەربەخۆ سەری ساحێبی دەخوا خوا حافیز. خوا لەگەڵ بێ خوا سلام لە منداڵان بکە ئاغا. فەقیر بوو زۆر زۆر. ئەجا کاکە گوێ لە لە من من خانووێکم هەیە زۆر گەورەیە پێ شەش غورفەی تیایە. کاشیە؟ هەمووی بمارینەوە جا؟ نا نا مەی ماڵە حەق نەوێ بەسەر مارینەوە پاک و تەمیز فێنک. کاشیە یان نەخوشکە؟ هەمووی کاشیە. ئەدی سەقف سانەویە؟ هەمووی هەمووی ئاخر مۆدێل ئەوە خێرێ بۆ خوایاکەم و تەواو ببڕێتەوە سپریت نەبی بەس بە شەرتێک. نان و ئاوەکە دێنمە بەر دەستی خۆتان بۆ خۆتان ئەیخۆن و نانەکەش دەڕشێنن. بە خۆشمان بڕشێنین؟ ئەی خۆ منیش ناڕشێنم بە قوربان. ئەی ڕۆ ئەی لێم بە بە خۆمان. وەڵا کاکە من نایەم. لۆ؟ وەڵا برام تاقەتی ئەو حاڵەم نییە من. لۆ؟ کورە بابە بە خۆم بیڕشێنم. بە خۆم نانەکەی بخۆم. ئەی خۆ من نایخۆم بە قوربان دە وەرە خێر بکە بۆمان. ئەوە بەڕاستیتە؟ ئەی خۆ بە درۆم نییە کاکە. ئاغا. ئەی ڕۆ نامانەوێ. ئاغا ئاغا وەرە بیان بە توخوا. ڕەبی با بەخێرت نەنووسی ئەم توش ڕچکە لە کۆڵشم نابێتەوە لە کۆڵ خێرەوە کۆترەکەم نەهاتەوە. کۆترەکەی نەهاتەوە سەر تخوا کۆترەکەت ئەم کۆتر بازیە منی کوشت. کورە عەیبە کورە عەیبە کورە کورە دەورە دانیشە دا. کورە وەڵا ئەوە ساغ بوایە منی ئەخوارد. خۆ کوو بەجێی دێڵم لە کۆڵم بێتەوە لە ڕای خوا و پێغەمبەر لە کۆڵم بوایەتەوە. ئەوە چیەوە؟ حەزم لە تۆپانێشە. بەم خات پێکاتەوە؟ کۆتر باز بوو حەزم لە تۆپانێشە. کۆتر بازیش و حەزیش لە تۆپانەیە. کورە تۆ باشە ساغ بی. ساغ بی دادنیان دەخوارد. ئێستا بابەکەی من لۆ واز لە من نانێ تۆ؟ کورە من ژیانم هەموو تەحتی مات خواست بێزار بووم لەو حەیاتەی خۆم. ئەدی لۆ پێشتر پێم پێوە بوو ئەمنت خۆش دەویست. ئەتۆ جودا لەو کاتە. ئەدی ئێستا خۆش ئێستا نامەوێ تەواو ببڕێتەوە تەحەمول ناکەم لەگەڵ ئەو ژیانە. ئەمنت خۆش ناوێ؟ نەوەڵا. خەی ناکا لاستیقەکان خەی دەکەم. نامەوێ. ئەوە تێ مونەزەمە باخەمان لۆ خەی دەکەن. نامەوێ شەمۆ زۆر بێزار بووم لە حەیاتی تۆ. هەموو عەزابە بەڕاستی عەزابە ئەمن بەجێ دێڵم ئەزانی تەحەمولی ئەم وەزعە ناکەم ئەمن. هەتا ساغ بووم پارەمی لەبەر دەداوە کە سەقەتیش بووم بەجێم هێشت. بێ زەمیر. بەخێر بێ سەر هەردوو چاوم. شەمشون شەمشون تەڕەزان ئەوە بەخێراترت دەکاتن کاک شەعبان. زۆر زۆر سوپاس. ئەوە بە خۆت زانی تاجیرەکەیە و موتەرجیمتانم. هەر ئەوەندەشم پێ دەکرێ. ئا. بەخێر بێن بەخێر بێن. بیر بکە مستەر جۆرانە جیمە. Momento che mi mera, ti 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 ismi ti mo ti mera Shabu. شەعبان. شابول شەعبان. تاجیریلۆ. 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 نەفت و بەنزین و نیسک و نۆک و. پترۆل پترۆل. پارە زۆرە نەفتیلۆ سۆبا. دۆلار. دۆلار و یەن و تومەن. Momento momento mi mentiro mi mento. چ دەرێ ئەوە؟ دەرێتن لە خزمەتیان ئەمە ئەگە پارەیە چی دەوێ ئەمە لە بۆی دەینین. وەڵا. بەس شتی باش. زانا پێی برێ برێ ئەمە دەمانەوێ برنج ئەو شتانە هەموو هەیە وەنیە برنج نیسک شیر ئارد ئەو شتانە هەمووی هەموو شتەک هەیە. پێی برێ برێ شەعبان درێ من ئەشیای هەرزانم دەوێ. ئەشیا هەرزان. Expire زۆرە. تێدەگەی دە پێی برێ پێی. مستەر جۆرانەجی ئێمە شەعبانیەنۆ سەرەبان سەبەرێنەرۆ برنج و مەرەگە عادی. Memento tomaro, pomote ti kerto, memento, mamma ti ti peloto sta bolla pepimento no, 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 pemente. مەمێنتۆ کاکە دەرێ ئەمە شتی عادی نادەنە عالەمێ ئەمە وەچی وانینە خواردنی پیسکە و میسکە بدەنە خەڵکی. کورە بابە جەماعەت چووبوون دەیگۆ ناو بەحرێ پڕی سەفینەیە پڕی ئەشیای مەوادی expire ە هینابوویان گۆتیان ئەتوو پارەی دەدەینێ لۆمان حەلکە حەل. مستەر جۆرانە جیمە جەماعە قۆڕبڕی لۆ مەواد غیزایی کلاوەتی لۆ. Pimento pimento, pimenti di mere, pimento, mister Shamshu, ento shaballo, shaballo, dolaro, petrole, pimenti ema. ئۆمەتە سیرە تەمەلۆرە بەرەتیرە سەلەفی شەکەلارە پەریتۆرە پەرەسیرە پەریتۆرە. Pimento, ti che divento tenemente tanto, ti che bene pronti e tu la pago, tomato, ti che tratto, ti che o ponti, pimento, hanno noi. وەڵڵا بابە قسەی حەق دەرێ حەق قسەی دەکا. چی گو؟ دەرێ ئەگەر پارەکی باش بدا ئەمە مەوادی باشیان لۆ دەینین. کاکە بزانە پێی برێ بە کورتی با ئەمە ئەوەندە لەسەری نەڕۆین. برنج هەیە برنج چ بوو؟ مستنۆرە زوکەمیلۆ پەسیویلۆ پەسیویش دەبین مەمنوعە. زانا پێی برێ برێ برنج هەیە expire دنکی ئۆندەیە تێدەگەی ئەوە ڕوونی زۆر سەرف دەکا برێ ئەو نەوعی بینیوە زەیتەکانی مەخزەنی ما کاکە ما با سەرف بی ئەوانیش سەرف بی ئاوی زۆر دەوێ ئەویش باشە ئاو زۆر سەرف دەبی Okay تێدەگەی بزانە دە پێی برێ لە بۆ برنجەکە پێی برێ. دنکە برنجیلۆ بەقەدەر خێریلۆ ڕوونیلۆ کەم سەرف کردنیلۆ. Mazolla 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 pimento ora ti pimento capato ento calama e tu reperti caracatosti carapato Demento ti ti Milano, tu Roma, tu Paris, tu Milano, ti mostri che per conto pimentato, dono l'amore di pietra tormanta. ئۆ دیکی دیکی یارە بابا وەڵڵا بابا قسەی حەق بابا. چی گو؟ دەبێ پێک دێن ئینشاڵڵا. پێک دێن ئینشاڵڵا. ئەوجا تو چت دەوێ؟ بزانە ئەوە برنجەکەمان پێ گۆ. ڕوونیش هەیە ڕوون ڕۆن ناع ڕوونەکەی بۆنێکی پیسی لێ دێ. ئەوی بین ئەو دەرەجەیەکە و بازاڕی گەلە باشە لە بازاڕ. ئەویش زۆر سەریع سەرف دەبی. ئەوە ئەو نۆک نۆک هەیە دەبی ئیلا بە چەکوچی بیشکێنی. نۆ قومبلە زەڕیلۆ قومبلە زەڕیلۆ. نۆ فکری لۆ یانی لە فکری نەچی ئێ. نۆکیلۆ قومبلە زەڕیلۆ. نیسک. نیسکۆ. نیسکەکەش بینە نیسکەکی بێکەلکەی 3-4 کەرتە. ئەو باشە باشە چونکە بەشەریش نەخوا دەدەنە ئەوەی حەیوان و شتی وا. تەواوە تەواوە. زوچکە دەخوا. ئێستا ئەوانە دەوێت و. شیریش ها. شیر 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 بە. مەمیلۆ. مەمیلۆ شیریلۆ منداریلۆ. Momento pomodoro. Sto chilo. Sto chilo? Sto chilo pimento, la carota, chinetto, anto, papore, منداڵەکان la mera, la دەلێ گوناحە منداڵەکان دەبن بە شیری عادی. کاکە تۆ چ حەقت هەیە؟ یعنی منداڵی عالەمە بگری؟ نۆ نۆ. Anto mimero, ti corto, ti penta, talanto. Oh, گوناحە بزان ئەوانە چیان بە مادەستێ ئەتوو زگت بە ملەتی خۆ ناشتێ. ئەمن تێدەگەم چ دەرێ دەزانم چی گۆ چی دەزانم گۆ؟ چی گۆ؟ ئا، چی گۆ؟ دەرێ ئەخەوە خراپە دوای ئەم دارەکە هەموو ئەوە دەبی هەر نادەن هەموو گسکای وایە. دەمێنێنەوە بەس کاکە هەر شارەکەمان بەکامی دەبتە قەسەم. ئەدی ئێستا دێ بڵێ عالەمە ئەوەندەیە. مدیری خۆت لە مەکتەبێ دەبینی بەش نییە ئەوەندە. Amanto, eh. داچی خۆت دەبینی ئەوەندە. لەگەدای ئەوە لەگەدای قسە دەکەی کوی. Emento, ono, ono, ono. E bimena, ano. جۆلیانە چوومە قسەکەی تەواو شەعبان. بەڕاستی وەزعەکە لە کاکە مەکتەبدا. حەقی چییە؟ کورە حەقیە نامەوێ، ئەمن. کورە ئەوانەیە وە چیمە نینە بەشەرم بەشەر. ئەمەش تعدى لە خەرج خۆمان دەکەین. ئەوی ڕۆژەش ئەوە چییە جارەکەی دی وەجبەی دی بەڕاستی ئەو شەکرەی هینا بوو کاکە برێ شەکری شیرنمان ناوێ پارەی دەدەمێ پارە شەکرەکی بینی وەبی مێرستان دەورەمان لێ نەدا آه، شەکری لە چای قەندە. Sugar, Ah. sugar, sugar, indole. Ah. E che metto, toro? Che ملحیلۆ. Un po' ملح. Ah, parapoti, parapoti, Ah. parapoti, Ah. parapoti, punto. ئەنا Sì, ڕای niente, ah. ڕای لێ نییە کاچ خۆم. بە خۆمان پێیان دەرێ شتی خراپمان بدەرێ. Te tero, che mi metti nano, pimenta, anto, e che tu posti, pimenta, pompa, parapati. ئەوە تەوقیع دەکەم حتا ئەگەر شتی باشی نەوێت تەوقیع ناکەم. ئەو مستەر ناوی چ بوو؟ جۆلیانە جیمە چار بووی جۆلیانا جیمۆ ئا کورە ناوەکەی هەند قورسە وەڵڵاهی ئەمن لا، هەند Ma sta Gerano, Giuliano. فیلمی زۆرە ممەسیل بوو ئەوە. جۆلیان. دوای ئێستا بوو ئەوە. کارەباچی. پاریلۆ پاریلۆ دەدەمە تیلۆ Petrolo, petrolio, petrolio, nafta. نەفتیان دێ نەفت. کاکە. نەفتیان دێ. آه. ئەدی زستانە ئەو سۆبە بەچیش بکات. کاکە بەفکرماتەوە دەزانین چییە؟ برێ بەرمیلێک نەفتت دەدەینێ ئەتو یەک تڕە لە برنجمان لۆ بینێ باشە؟ بەرمیلە پترۆلیرە تڕێ لە برنجیلۆ. Ah, tomate Guarda che bronzino, ma cosa fiorino. L'amore, pimento ora. نقطة زۆر پێم گرت بزانە. ئێستا ئیسراحەتی کرد. ئیسراحەتی کرد. Comare, بزانم ti cretaro, aperto. شوکریلۆ Tamam, ti پێکاتن picchietto, پێکاتن پێکاتن دەستان لە دەست یەکنن دەستان لە دەست یەکنن Pimento, Ento, Ento. دەستان لە دەست یەکنن. یەس Promise. کورە وەی ئەو لاشە ما هەیە لۆ یعنی تەقامی بیتکەی چییە؟ وەڵا هیچ والله دە واللهی باوەڕتان نەبیتن بابم لە بن دیواری ئەو مستەفی هانە پێش ئەو دیوارێ ئەو دیوارێ بەردەکە ئەو دێنە بۆ قەڵاتی ئاوش پێش بەردەکەی گەیشتە هینایەوە پێش بەردەکەی پێش بەردەکەی گەیشتە جێیەکەی ئەوە چ ناوە بەردەر بوو؟ ئەو بەردی بەستێ بوو ئەو دەخەم هەر بەرد بەرد ئا بەرد بەرد هەب ئەو جەوە ئەو چییە؟ بۆ بابا هەیتانە بۆ ئەوە باب بوو بابی تو چێ بابی من دەمانچە ساردەخۆری پێ بوو ئێ دەویست تەقە چووکە نیشانەی کرد ئەوە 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 لە بۆ دیوار ناکۆ پێت نەکرد لەگەر کە تەقەی کرد و پێش گولەکەی گەیشتە دیوارەکەی گولەکەی هیناوە وتی کوڕی خۆم ئەو گولەکەیە سارد بووە هەرچی بکەن لۆ کەوانێ دانا هەرچی پانی خۆی لۆ مەدالیەکی ئەوسا ئەوە قەیدی ناکا ئەم باوم وەختی خۆی ساعتێکی زۆر عەنتیکەیە و سانجی سۆڵ چ؟ ساعتێک بریتانیا کەتە ناو بیرێ پاش 10 ساڵی عینادی کرد گوتی ئیلا دەبێ ئەو ساعتەی دەربین دەرمانی نا تەماشا دەکەن ساعت ئیش دەکا ڕۆژ مانگ ئەوە هەمووی تەواوە چما ئەو سەعاتەین گۆ بوو؟ ئادی دی بابم بوو. ئەی بە چیەوە هاتەبتەوە؟ ئا کورە برام ئەوە بابم مرد برد لە ناوە بیرەی 10 ساڵ و بەس ئەو سەعاتەی بابتی قورنیش دەکرد ئەوە لە بەهەندەیەشی دەکرد ئەوە لۆیە ساعتەکە ئیشی دەکرد هەردوو برا ڕاست بووینە بزانە ئەوجە بابی من لە ئیشی خۆی گەلەک گەوەش بوو دڵسۆز بوو موخلیس بوو موخلیس بەڵێ بە خۆتان دەزانن دەوامی دایرەی هەتا سەعات پێنجە وایە بەس بابی من لەبەرەوەی هەست سەریع بوو سەعات نۆی سبەینێ لە ماوێ بوو سبحان الله لۆ عەمۆ سەفەی برۆزەوە چییە ئەوە بابی من بەڕاستی پێتان بڵێم ئەگەر درۆیە هەردوو چاوم نەبینێ کورە خوا نەکا دوو چاو با کۆرە بە درۆی دەکات بابا چاوت زەعیفە برام ئەو نەعەبە مەکە حتى باوەڕ بکەن نەڵێن درۆی دەکات نانو درۆی ناکا. گەناو کەن یعنی وەک مەڵەوای دەکەن هەر موچوو بووی پڕی بەغدای و بەسرایش بوو مەلەوانی کرد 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 وەڵا گۆتی دڵم خواحافیز دوای تەلەفۆن تەلە دەکەم مۆبایلش لەگە خۆی بوو بن ئاوەک لێیدا دوو ڕۆژی دی لە شەت عەرەب هاتە دەرێ ئۆ ئیە ڕۆلۆ تەلەفۆنی کرد گۆتی کوڕم ئەوە لە شەت عەرەبی ما. وەڵا دەبینم بە مەشەو بە سەیارەی خۆی گەیاندەوە لێ دوو ماسی قرشیشی هینابوو ئێوارەکەی خواردمان چەوریش بوو خۆش بوو. ئەوە بە ماسیەکەی بەفکرم هاتەوە. ئەی وەڵا حەلال. بابم لە گوندی خۆمان چ جۆتی بکاتن عەردی بچێنیتن. حەزباتیە. ئا گاسنی لە عەردی دابوو چار ماسی هینابووە لەوێ. چار ماسی. ئا هەرداکم شێت بوو شێت. دەگۆ من ئیتر ماسی لە ئاوێنێ ئەکوو لە ناو عەردی دەبیتن. ئەوە لە چ مەنتقەکی؟ لە کنە خۆمان لێرە لە گوندی. نەیگۆ ماسیەکان زوڕی بوو شەبوت بوو چ بوو؟ وەڵڵاهی بە عەقڵم شەبوت بوو. کورە ئەوە قەیدی ناکا ئەدی ئیمە خێزانم ئەوێ ڕۆژێ هاوینە گۆی تازە دەست پێ دەکا گۆتمان ئێ گۆتی موبەردەی دەین موبەردەیان نا ئیتارەکە وەڵا کارەبامان تێ کرد موبەردەیش کرد گۆی تەق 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 سێ تەقی کرد گۆتمان یا چ خێرە چیە دەبینی سێ پشیلە هاتە دەرێ میاو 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 یەک ساڵە سێ پشیلە لە ناوی عامفەر و ناو موبەردەی هیچی نەنات قەیدی ناکا ڕۆحم چوو گۆتم سێ پشیلە زۆر شتێکی غەریبە زۆر عەتکەیە پاشەوی دەبینم قەڵتەی هات تپ وەڵا تەماشا دەکەم جاشکە کاتە دەرێ جاشک؟ لەناو موبەردە هیچ نەنات زۆر شەحبات ئەوە موبەردەیە حەدیقە حەیواناتە. وەڵا برێم چ ئەمن وامزانی موبەردە ئەوەی بووە پشیلەی بووە. ئەوە چیە ئەوە توخوا ئەوە قسەیە دەکەی؟ ئێ. دار تۆکمان چاندبوو. بەلێ. تەبعەن بابت چاندبوو. ئا بابم چاندبوو. ماشەڵڵا. کەلای گرتبوو. تەماشا دەکەی چاوەڕێی تووی دەکەی. عەفیە دار توو ئەتوو مۆزی بدەی سێوی بدە پرتەقالیش بدەی. لا اله الا اللە کورە ئەوە چ بووە؟ ئەوە چ کەیە؟ ئەگەر درۆی دەکەم هەر. پێی ناوێ هەردوو چاوت کۆرن. ئا حەز دەکەم بڕۆ تەمشا کەم دار توو مۆز و سێو و پرتەقالی دایە. ماشاءاللە. سلام علیکم. وعلیکم السلام خوشکم بەخێر هاتی. یاڕەبی بەخێر بێی. خودا عەفوت کا یاخوا. ئەمە خزمی خۆشمانە. نا خوا لێکتان نەکا یاخوا کورە خزمی مەشە بەڵکی چی. خزمی خۆشە. ئەوە کوو هاتیەوە؟ کاکە خێرێکت پێ بکەم. باوەڕ دەکەی بە حەیات خۆم نایناسمەوە من ئاویش بن. لۆ درەنگ هاتی خوشکم. وەڵا زووتر بات بێ 20 دەفتەرت بابم دەتیدایە. ئەی لە کوێ؟ چەند چەند 20 دەفتەر. 20 دەفتەر. ئەدی بابت لە کوێ بەقوربان؟ مرد. ئا مرد وەڵا ئیفلاسی کرد هەموو پارەی. دە خۆت پارەم بدە دە شتێکم بدە. بەخۆم؟ وەڵای هەموو بەس ئەرێ 15 دەفتەرم نەمایە شارتەوە نازانم. ئەرێ 15 دەفتەرم نایە هەر شتێکم بدەنێ پێی بژیم هیچی کەم نایە. چەند چەند چەند؟ کورە هەر چەندێک بێ. چەند یانی؟ دراوە سەری ئەبێ تۆ کاکە. بە قورعان دایکم بابم هەتا مرد قوڕ بەسەرە پارچەی عەرزی وەرنەگرت بە بێکەسی سەری نایەوە بەو خودا من دیناری ئەحمەڕم نیە. ئەدی خۆت نیتە؟ نەوەڵا پەککەوتوومە من خوشکم. ئەدی ئەرێ و تۆ چ دەکەی؟ کورە کاکە وازی لێ بێنە. ئەدی کاکە. وەڵا ئەم بابم بە منداری مرد بەخوای پێ ڕانەگەیشتە چلۆمە بێتەوە. ئەی خۆت بمرێ؟ ئاخە نیتم چم لۆ نەمایتەوە. ئەدی تۆ بەقوربان. وەڵاهی ئەمن بەخۆم نۆ نەفەری بەخێو دەکەم تەقاعدم 93 مانگە هێشتا ڕاتبم وەرنەگرتیە. ئەی کاوە خوایە گیان یانی ئێستا هیچتان پێ نییە؟ بەخوای. لێ گەڕێ لێ وەڵایی بۆ وابزانم زیوە. زیوە؟ ئا زێڕ نییە. بە کەڵکمان دێ سپیە سپی. ئەمەتان نەمێنێ دە تخوا بڕۆ لە خۆتان. ئەوە زێڕ نا ئەوە بوو باش بوو ئەوە نیکلەکان بوو پارەی دەکرد. ئەتوو قسەی خۆمان بدەوێ بابم 20 دەفتەری لێدایە. چێ؟ بابت. ئێ. بیستی دەکرد دەخەرێ چەندی لە بۆ تو بەجێهێشتیە. لۆمە؟ ئا. 40 دەفتەر. ئەوەش ئەوەش ڕەزم. 40 دەفتەر. با قسە شتی کەس مایە پێتان بڵێم. بەس تخوا بە هەموو عالەم بەچوو بەرێ. 20 تەنەکە زێڕیشمان هەیە. ئەهلە غورب بەسەری. ئەوە خێرە چی وا مشەوشی دەم و چاو دابێ کە دەڵێی تەماتەی ترشاوی. کێ ئەمە؟ نا ئەی خۆ من نا. کوڕم پێم ناڵێ بابت لۆ عاجزە. وەڵا نازانم لە دوکانش خەرک دێتن وادزانی دوکانی سماق فرۆشێ دەم و چاوی عەینی سماقە. بەڕاست؟ مەعەدەلە وە. ئەرێ پێم بڵێ پشتێنەکەت کوانێ؟ دوایە پێ دەرێم. ئەدی تێم گەیەنە چیە موشکیلە چیە غەمت وا دەخۆی چ پێم بڵێ دەی چیە کوڕم دەمزانی. پێکەنینم پێ دێ ڕۆژێ کابرایەک هاتبوو دێ گۆ وەستا ئەو بابت شکلی غەریب نیە گۆتم وەڵا برام بە سماقی دەچی. عەلا کول با پێتان بڵێم بەڕاستی. ئێ دە بیڵێ دەی. خانەکەی دەفرۆشم. ئێ دیارە ژن بۆ تۆ دێنێ شەعبان گیان. ئەدی نارێم ئەتوو ئەتووش هەق قسەی ڕەقی لەگە بکە دەرێم لە بەمەوە فەقیرەی خانی دەفرۆشی بەلکو ژنم لۆ دەینی. قسەتە ئەرێ پێت نەوتم پشتێنەکە لە کوێیە؟ دوای پێت دەلێم پیکەبەکەش دەفرۆشم. ئەی وەڵا با دەزانی چیە باوە پێویست بەوەی ناکا پیکەی بفرۆشی بەخوای خانیەکە بەشم دەکا. ئی لۆ دەفرۆشی؟ چەند پارەشم هەیە لە بانقی دەینم لە ناو کیفانە دادەنێم. ئێ ئاخر سەبەبەکەی چیە؟ دوای پێتان دەلێم. ئەدی نادەی ئەمەش؟ خریەت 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 بەس خریەتم لێ قسەکەی بکەم. شەعبان بەخوا مەوزوعەکەی من نازانم. بەخوای منیش هیچم لێ وا هەست ناشارنەوە. دەکەم شتەکە مەوزوعی ئەوەی نیە ژنێ لۆم بینی. ئەرێ پیاوەکە دە پێم بڵێ یەکەم شت پشتێنەکەت کوانێ و تێم بێ. ها پشتێنەکە؟ ئا. وەڵاهی ئەمن پێی برێم؟ وەس. وەڵاهی پێی دەرێم. ڕاکەم بزان تەلەفون لە کێ بکە ڕاکەم. ئەلو کوی؟ باسی پشتێنەکەم لەوێ بەجێشتە لەگەر کڵاوەکەی نەبینم چۆنم بینم دوایێ. ئەوە دوکانە؟ باشە. دوکانی چ نەوەڵا نازانم پیرێژنە کاتی بۆ دوکانی. خواحافیز. ئەوە لە دوکانی کێ بەجێ دێشتووە؟ بە کورتی ئا. پارەم زۆرە. ئێ. ئەگەر مەسەلەکی ئیسپانی هەیە. ئێ. دەلێ ئەگەر پارەت زۆر بوو زۆر زۆر بوو عیلاجت نییە. ئێ. یان دەبی پیاوەکی بکوژی یان ژنی بینی. ئەگەر ڕەبی نەگەی پیا بکوژی بە خاتری فەخری عالەم نەشگەی ژن بێنی شەعبان. کەشف بوو. پێم بڵ ئەتۆ بەس پێم بڵێن پشتێنەکەت کوانێ پشتێن. دوایە دێتەوە بە خۆی. ئەمن دەزانم لە کێیە. لە کوێیە؟ بەخوای پیرێژنە چی گەندە هەیە بە دوکانێ فێر بووە. ئێ. ئەوە لە گەوی وابزانم ئیرتیباتی هەیە. ئەجا بەتەمایە بیەنێ. ئیرتیبات نیە کورە. ئەی چیە؟ وەڵا ئیرتیبات. ئەدی ئەمن لە مۆبایلی دیتم ئەوە بەڕاست ئەو پیرێژنە هەر دێتە دوکانێ هەر دەیبینی دەموچاوی خۆش دەبی لەگەڵ مشتەریانەوە لەگە ئەو پیرێژنە بە قوربانت بم شابان کوڕم ئەتوو بڕۆوە مارێ داکت تەلەفۆن ئەرێ بەڕاست تەلەفۆنت کردبوو؟ حەرا ئەگەر ئاگام لە تەلەفۆن. وەڵا لەگە ئەو پیرێژنە ئەو پیرێژنە ماری مەکاول دەکا دەناوها بڕۆ. ئێستا پێم بڵێ پشتێنەکە لە کوێ و ئەم خانووە بۆ دەفرۆشی؟ تەلەفۆنم کردە پشتێنە لە جادەی لێم کەتە عەردی. لولێت کەو کۆرە ببووی؟ سواری ئامانەی بووم ڕایان چیان بردیان. وازانی ئەوەیە. ئەتۆ کەی بە حەیاتی سواری ئامانە بێنە سەیارەت نیە بۆ خۆت. وازانی خەڵۆکە بردیان لێم. اشهد ان لا اله الا اللە. بەدی بەدی ڕاست دەکا ئەم ڕەقەبەم کرد نوڕانێکی ناتمەوە لەگەر پیرێژنێک سوور بوو لە ناو ڕیمی ئەوها دانیشتبوو. باسی دەستی لای مەکە کریا. وە خۆ درۆش ناکەم. کولێن خوا ئەخرێت ژنی دەینە مامن. ئەگەر ڕەبی نەگەی ژن بێنی ئەمن کورد بی بەخوا ئەدی ئەم ماڵم ناڕێت چێ دەکەی ها کوڕەکەی بە خەریکە پیرە بێ. کورە بەخوای بە کلکە ماسیحان نییە هەموو قەلبت ورد دەکەم ژنی چ. ژن. هەموو قەلبت ورد دەکەم. هەردووکتان فڕێت دەمە دەرێ سەر جادەی. حەدت چییە؟ ئەمن وا ڕدێنم سپی بوو هێشتا ژنت لە بۆ نەهێنایمە دەتەوێ لۆ خۆت ژنێ بینی؟ سپی بۆ سڵوخ کە. کورە بە قورئان ئەجە برێ چک ئەو ماسیعە تازە کڕیتن گۆتی دارجەوە. ئەرە وەڵا دە وەڵاهی نیە بەو دارجەوەی نیە کلکە ماسیعان دەبی وهات لێ بکەم لە باتی ژنەکی دەبی دوو ژنانم لۆ بینی. ئەرێ بابە لە چاخای دانیشم قەشمەری پێ دەکەن هەموو دوو ژنی هەیە بە تەنیا من ژنەکم هەیە. ئەجا تۆی بکەی بە دوو. ئەی چیە؟ هەی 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 هەی. ئەتوو. لە چاخانێ پێم ڕانەبێرن هەیە هەیە ئەوەتا یەک ژنی هەیە هەموو دوویان هەیە سیان هەیە چاریان هەیە. لۆ دیارە عادەتە ئێستا دوو ژنە بێنی. ئەوە لێ هاتیە. کورە ئەتوو. کورە خوا دەبینەی دەکەم قەشمەری پێ دەکەن. ئەتوو جارێ. دەبینەی مەکە ئەتوو ژنەکت هەیە. جارێ ئەتوو حەقی داکمان بدە. ئەه قسەی. ئەوجا ئەوجا لۆ خۆت بڕۆ دوو ژنان بینە. وە چ عەیبی تی. حەقی من حەقی داکم. ئەدی. ئەدی خۆ هەمە تێ. بڵێ پشتێنەکە کوا پشتێنەکە. دوای دێتەوە دوای پێت دەرێم. دەرێمەوە کۆ فستقی دەخوا و ماوەی معەدەل چەرەزی لەبەر کێ ئەوەندە چوکلێتە ئەسلیەکان هەیە وی ئەوەندە ئێ تورکیەکان. ئەمن وامزانی ئەمن گچکە بوویمەوە نەمزانی ئەو دەستم خۆش بی. چوکلێتی دەخوا هەر قلی هەندی کە کەربە سابوونە چیە. جێ لێ نەبوو مەسەلەکی ئیسپانی هەیە دەلێ ئەگەر پارە زۆر بوو یان ژنە چوینە یان سەلامەکی بکوژە. ئەدی. حەز دەکەم بچمە سجنی ئەمن. هەی لێگەڕێ. ئەی ڕەبی نەگەی نە ژن بێنی و نە ئەوە و بێنەوە بەردە ئەتۆ دەی ئێمە دەربەت دەکەین بۆ پیرێژنێک. لۆ پێ وەڵا لا پاکێتیە. بەڕاست ئێستا تێ نەگان پشتێنەکە لە ماڵی کێ کەوتووە؟ لە ماڵی دەست جیرانم بەجێم هێشتێ باشە. خوایە تۆ ئەمێ دەچی بکە داکە چی وا بڕۆ لە کۆڵمان بڕۆ. ئەڵا دایە بەڕاستی. چی ئەمڕۆ جەو تەواو نیە و زۆر عادزی کاکە. خێر دیسان بەزمەکەیە دە بڵێ دەی. نا وەڵا نا ژنەکەم. ژنی چ؟ ژنی خۆم. کا ژن؟ ژنەکەی خۆم. ئێ کوا هێناوتە کاکە؟ دەینەم. ئێ. لەو جوانە و هەفتەی. ئێ بێنە ڕەبی موبارەکی بێ کاکە جا مشکلە چە دە بێڵێ دەی. وەڵایی. دەی چ تەڵەبیاشی تێ بۆ ژنەکەو. گۆتی داکت لە ماڵێ نەمینێتن. بەڕاست؟ ئا. یەعنی ئێستا مۆدیەتی دایک دەرکردن جا ژنێتە ماڵەوە؟ زۆر تەبیعی هەزار کەس بابی خۆی دەرکردیە لۆ چونارۆی. بڕۆ دار عەجەزەی. دار عەجەزە چیە؟ ئەوەی جەماعەت لێ دەرون خورتوان بڕۆتە سێ جەمەنان میوەجات لێرە چیە؟ ئای کوڕم ئەمن چەند ساڵە پەروەردە دەکەم تۆم هێنا ها تۆم کرد بەو بەشەرە زلەی کە ئێستا تەڵەبی ژنەکەی ئەتەوێ لەسەر کچێکی بێگانە کە لە خەویشا نەتدیوە ئەبێتە خێزانت دایکی خۆت دەرکەی؟ ئێ ئەمنیش پێت دەرێم دایە زۆر زۆر مەمنون ئەمنت گەورە کرد بەس ڕزگاری دەکەم ماڵەکەی بەجێ بێلە. بەڕاست؟ ئا بەڕاستیمە. جا خۆ ڕۆڵە قەت خێر لە خۆ نابینی. کێ خێر لە خۆی نابینی؟ بەخوا ڕۆڵە قەت نانێکی ئیسراحەت ناخۆی باوکی باوکی. وەڵا هیچ عەیبم نیە معاشم دوو ملیۆنە. معاشت دوو ملیۆن بێ سێ ملیۆن بێ بەخوا ئەمە بێ تەقەزە بە جتە و مەعیدە و ناوچکەتە با پێ بڵێم. ئەجە دانیشە کوڕم غەزەب لە خۆت مەبارێنە و دایکی خۆت دەرمەکە دەرەوە کاکە. وەڵا دەرت دەکەم. بەڕاست؟ ئاخر کوڕم دوعات لێ ئەکەم دوای خێر لە خۆ نابینی. جێ بدە من دە. وەعدی پیاوانی ماجە 20 هەزارم دەبێ. ئەو 20 هەزاران گرت بۆ خۆت داوەشێی یاخوا داڕزێی بمری لەو حاڵە باشی نەک دایکی خۆت دەرکەی هەی عەمرت نەمێنێ دەرکە بە دەرێ بە شەق. نا بە خۆت بڕۆ دەرێ. هاتە دەرەوە توخوا ئەوە ئیسلامەتی پێوەیە کێوە؟ ئەمنم ئەمن. دەوەرە ژوورێ کاکە خۆ دەرگا دانەخراوە. ئەوە چتە تو سلام علیکم. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. دانیشە دانیشە ئەوە دەنگت دەگاتە ئەو لایە ئەوە چتە تو. کوڕی لێم گەرە با چ لە دڵنیامەی بڕژم تو ئەو خوا ناو سکڵ و کچلەکانی ماڵ ڕەش بوو. چ ڕووی دایە؟ ئەدی نەک بیستم خەریکە شەمۆ ژنێنێ من دەرەکات. زۆر باشە تۆ لەبەرئەوەی عاجزی؟ ئەی قابیلە لەبەر چ عاجزم؟ ئێ باش ژنی بینی چییە؟ ئەی کوو چییە؟ کوو دەبێ داردەکەی دەدەرەوە؟ ئا ئەتووی دەردەکا؟ بەرێ. کوڕی برام. بەرێ. شەمۆ وەی گۆ؟ ئارە وەڵا. ئەوجا ئەتوو عاجزی ئێستا دەگریێ لەبەر ئەو تشتەی؟ ئەدی کوو گریم؟ بابا تو ناوی بگریێ خۆت هادی کە ئەو تشتە وا نییە تەماشای من بکە. بەرێ. ئەو مۆدیلە ئێستا هەیە تەبیعیە ئەو شتە زۆر کەس هەیە وەڵا زۆر باب هەیە دەرکرایە هە کوری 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 ئەو بابەی کوری خۆیتی بابەکەی دەرکردیە دایکی دەرکردیە خوشکی دەرکردیە برایەکەی دەرکردیە ئەوە مۆدیلە ئێستا. بەڕاست تو خۆت تێک مەدە. یەعنی بەینی دایک و ئەولاد مۆدێلە دەرکا داک داکتەکەیتە دەرەوە. ئاخر ئەوە ئێستا بزانە مۆدیلی ئێستا ئی فێسبووکی تەعارود دەکەن لەگەر یەکتری دەرێ ئەمن شەرتەکم هەیە نابی لەگەر داکم بژی. ڕاستە. کچەکە وەی گوتیە ئەوجا تو خۆت تێک مەدە. بەڕاست. وەڵا جێ هەیە لۆ خۆت بڕۆ. ئەدی ئەمن چەند ساڵە ئەو هەتیوە بەخێوە کەم هێناومە کردمە بەو زەلامەزلە ئێستا ئاوا بە بەسیتی پشتە ملم بگرێ بمکاتە دەرەوە خوا قبوڵەکات ئیسلامەتی قبوڵەکات هەر بزانم ئاخر سەرەڕێ ئەو خوایە بناسم کو خەڵک دایک خۆی دەرەکاتە دەرەوە ئاخە بە چ قانونێ بە چ شەریعەتێکی ئیسلامەتی. کچێ بابا ئەوجە کا زەمیر مایە کا ویژدان مایە تۆ قسان لە چێ دەکەی تو بەڕاستیتە. ئەگە تو دوو قسەی وا کە بەقڵ بە دە نسیحەت بکە. ئێ ئێ نسیحەتم کردیە بەس ئەمنیش وا پێت بلێم ئەمنیش پشتی ئەو کوڕەی دەگرم ئەوجە ئەمە نابی ژنی لۆ بینی کچەکە وەها دەرێ دڵێ نابی ئەتو لەگەری بی ئەتوش دەتوانی لۆ خۆت بچیە دەرێ ئەو خانیە بەجێ بێلە ئەو مالە با لە بۆ ئەو کوڕەی بی. بەسە بەسە تو پیر بووی هان تەماشا کە ئەو قورسی خۆت چ کردیە چتەوە. ئۆی کو حەیامان چوو کو ناموسمان چوو خودای گەورە بەس بزانم ئەوە کو خەڵک ئەسێ بە داک دەرکەیتە دەرەوە باب دەرکەیتە دەرەوە ئەمە چ داک و ئەولادێکە ئەمە چ خۆشەویستیەکە ئەمە چ ئیسلامەتیەکە. ئەوە دوعامان لێ دەکەی تو. دوعا لێ ناکەم لە ئەی خوا دوعای وا دەکەی چ. ئیشەڵا قەت خوا ئەوە قبوڵ ناکا. بزانە با پێت بێم دەچیە دەرێ یەعنی دەچیە دەرێ ئەو ماڵەی بەجێ دێری یەعنی بەجێ دێری ئەمن مامی ئەو کوڕەیمە تێگەیشتی دەبی بڕۆی ئەو کوڕە ژنێ دەینی و لۆ خۆت جێشی ببینەوە بڕۆ دەی. بڕمە دەرێ. ئا. هەک ڕەبی دەی بچە دەرێ. من لە ماڵدام بە بڕۆ دەی. زانا زانا. یەک خوا ڕۆڵە داڕزێ بە خاتری خودی عالەم. ئەوە چێک لێرە دیو. دایە دەڕۆی بەجێمان دێری. دانا ڕزێ لە ژن هێنان دا دەرەکەیتە دەرەوە داوەشێی. ناوەڵا بالعکس کەیفم پێ دێ. بەڕاست. ئەوە جلکەکەتە لەگەڵ خۆت ببە. یانی ئەمە هەموو زەرەد و سامانەکەی داکرا. ئەرێ هیچ نەمایە. ئەتۆم کرد بەو بەشە لە زلە. ئێ. ئێستا ژنێنی لە پێناوی ژنێ لە پێناوی چەتوێکا نازانم کێ ئەبێ من دەرکەیتە دەرەوە داڕزێی. ئەدی ئەمن نەمگوت مەمنوون. داوەشێی یاخوا. نەمگوت دایە زۆر مەمنوون ئەمنت بەخێو کردم بڕۆ واز بە لێ بینە. ڕۆڵە داک جەرگی زۆر ئەوەیە گەرمە بەخوا بەڵام بڕۆ گەردنت ئازابێ. زۆر مەمنوون دایە بڕۆ بەخێر چی. لە کۆڵم بۆ لە کۆڵ بڕۆ بە قەرزی بڕۆ لە کۆڵم بۆ بە کەیف خۆم ژنی دەینم. ئەی خوا بە قوربانت ئەمن نازانم چ بکرد بخوا گیان ئاوات لێ کردم ئاخە وەرە ڕۆڵەی ئێستا وای لێ بێ داک دەرکاتە دەرەوە خوا قبوڵەکە ئاخ وەرە ڕوو بکەمە چ دەرگایەک ئێستا بەسەری سپیەوە عەیب ژوورەی ئەی هاوار بە ماڵم ئەی هاوار بە ماڵم. کو دەر بە دەریا کردم خوایە بە قوربانت دەبم چییە؟ ئەوە ژنە وابزانم. خەجیج؟ بەرە کاک ئەحمەد گیان بەخێر کورەوە خەجیجە داکی شەمۆیە. قەدیم پێیان دەگۆ خەجە دیسکۆ؟ ئافەرین. وەختی سوعبەت نییە شابە گیان ئاگاتان لە دەردی من نییە. ئەوە چیە بلۆکی دەفرۆشی؟ کورە بلۆکی چ دەفرۆشم کورە کاک ئەحمەد گیان. چ بووە بابم چ بووە تێم بگەینە. ئەو هەتیوەم ئەیەوێ حەزی لە چەتیوێ کردووە چڵمنەیەکی کیسەکەی بۆگەنە دەیە بچێ بیەنێ. ئێستا ئەمری کردە دەبێت داکە دەرکە ئینجا من دێمەوە ماڵەوە. ئێ دەی باشم بێنە داکی بۆ دەردەکا لە ڕای خوای. دەڵێ نابێت داکت لەگەڵ بێ. جێ لێیە شەعبان. ئەمنیش گۆتم بەو ئاخیری عومری داخوا بلۆکی دەفرۆشی بەو گەرمایەی. کورە کوڕم بلۆک نیە نا شەمۆ حەزی لە کچەکی کردیە دەیەوێ بیهینی بەڵام بەو شەرتەی داکی لە مالێ دەرکات. ئەرە بەخوای. وەڵا شتەکی باشە ئەوە. باشە. ئەوە کەینە دەری کردی لەسە خێرا. وەڵا دوو سێ دەقە بێ. دوو سێ دەقەیە؟ ئالۆ. وەڵا دەنا گەلە باشە ئەمە دەنا چار پێنج ساڵە داکم دەرکردیە. هەی داوەشێن یاخوا. داڕزێ ڕەبی داوەشێ. ڕەبی ئەو شیرەی حەرام بیتن یاخوا. ئێ کورە ئاخە دەزانی چیە کاک ئەحمەد. لە مارێ کەلە نەچی گرتبوو پاشانش بە سایەی سەری داکەم. گوێ لێ کاک ئەحمەد گیان. هەموو دکتۆرەکانی بازاڕ بووینە برادەرم. لۆ؟ کورە ئەمە هەموو ڕۆژێ لە دکتۆران بوویت. ئێستا ئیسراحەتی کرد گۆتمان کورە گوناحیشە با دری نەکوشرێ فڕێی دەین باشترە. خۆ گوێ لێیە کاک ئەحمەد گیان بۆیە بۆیە غەزەبە بارێ بەسەرمان. ئێستا دڵتان مورتاحە ونیە؟ نەخشەی لە توش بی. نانانانانە دوعای وەها لە من نەکەی ئەمنە تا دەمرم خزمەتکاری نەعلی داکمم. وەڵا. ئەرێ وەڵا ئێستاش لەسەر سەرێ دامنایە سێجەمە خواردنی بە دەوی داکەم. ئەی ڕەحمە لە گۆڕی مردم ڕۆڵە. بەسە عەیبە بەس ئەنگۆ پیاو نینە ئەگەر پیاو بن داکتان ئاو فڕێ نادەنە ناو بلۆکان ها بەس یادی ئەوەندەی بکەنەوە نۆ مانگ و نۆ ڕۆژ لە ناو زگی داکتان ڕەحمە لە گۆڕی مردوون. شەوی زستانان ڕایژاندینە خەوی لە خۆی حەرام کردیە عارەقەت کرد بڕۆ بڕۆ لێ ڕانەوەستێ تا زوو حەرام نەبردی شەرمەزاری دەکەی ڕۆڵە. بڕۆ داکت بینەوە بڕۆ بڕۆ خزمەتی کە بڕۆ بڕۆ ڕانەوەستی. بەس پێت نەگۆتم جۆتی بلۆکی بە چەندە؟ بڕۆ لە کەتومە. بڕۆ دەی. داڕزێ یاخوا. خەزیز خان بەرەی گیان. ئەتۆ خوشکی منی بە قوربانی هەتا ئەمن لەسەر ڕووی ئەو زەمینەی مابم نایەڵم موحتاجی ئەوەندەی شەمۆی بی. مەمنون بە قوربانی هەستە دەت بەمە کنە خۆم بەخێوت دەکەم وەک خوشکەکی گەورەی خۆم هەستە هەستە بابم هەستە هەی داوەشێی یاخوا بڕۆ بابم بڕۆ. یا اللە. چەنم ڕقم ئێستاوە. ئەوە باش بوو ساغ نەبوو ساغ بووە دنیایان خوارد. ئەرێ چ جیفان هەردوو چاو هەردوو چاوم کەوتە عەردی وە چی کەلای کەلای پێ بکەی. ئەوجا وا موشکیلە نییە ئەمن بابم وەختی خۆی سەعاتێک. چاکە دارتوو مۆز و سێو و پرتەقاڵی دایە. کاکە جەماعەت ئەنگۆ شاهێد بن. ئەتوو بابت مەعەدەل لە دەوروبەری بیرێ دەسوڕێتەوە بەس پێدەکەنی درۆت بە قسەکانی من دێ؟ ناوەڵا پێ نانە پێکەی ناوێ. سلام علیکم باشن هەموو لایەکتان. یاخوا بەخێر بێن. سپاس سەلامەت. بەڕاست ئێستا تێنەگەیان کچێنەکۆ لە ماڵی کێ کەوتووە؟ لە ماڵی دەستگیرانم بەجێمێشتێ باشە. لێرە لەحیم کەوە. بێ ژن لەوە دێنی؟ لەوەش دەبینە؟ ئا ئەدی کوا پشتێنەکەت؟ چیە؟ دوای تەمسیل تەواوی. یعادە یعادە.